دوای کرانەوەی بازارەکان لە ڕۆژی دووشەممە نرخی نەوتی برێنت 26 سەندا وەزی و هەر بەرمیلێک بە 33 دۆلار و 31 سەند مامەڵی پێوە دەکرێت. کۆمپانیای نەوتی ماراسۆنی ئەمریکی لەگەڵ کۆمپانیایەکی ژاپۆنی ڕێکەوت بۆ ئەوەی هەموو بانزینخانەکانی خۆی لە ئەمریکا بە 21 ملیارد دۆلار پێ بفرۆشێت. قەبارەی سەرمایەی کۆمپانیای ئەپڵ پێش کۆمپانیای ئارامکۆی سعودی کەوت. ئێستا بەهای پشکەکانی ئەو کۆمپانیا تەکنەلۆژیە 1.82 تریلیۆن دۆلارە. رویترز، ترامپ 45 ڕۆژی دیاری کردووە بۆ ئەوەی تیک تۆک مامەڵی فرۆشتنی بە مایکرۆسۆفت تەواو بکات.